ئینسانێک، سبحان الله، بەراورد کەن لە بینی سەرکردەیەکی ئەمڕۆ و لە بینی پێغمبەری خوایە صلی الله عليه وسلم بۆ قیامەت. پێغمبەری خوا هەر لە دنیایا خۆنەویست، هەم لە قیامەتیشا ئەو شەفیع و گەورەیە. بۆیە مامۆستا فەرمەیە وەکو یاقوت و بەردی تر، جەنابی ئەحمەدی مرسل کە تێ فکری لە ئینسانە، بەڵێ ما نەک وەک ئینسانە، وجودی ئەو لەگەڵ باقی وجودان هەر نییە فەرقی، وەکو ڕۆح و جەسەد بێسێبەری خارج لە ئیمکانە، مەگەر ئەو سێبەرانەی خەزنەمەند کردووە بۆ حەشر. چ دڵسۆزێکە لەو گەرمایەشا سایی لە سەرمانە، لەگەڵ بێسایی ساییش خەیاڵی کەوتە سەر هەر کەس. چ کەسدار و چ بێکەس سەیدە، سەردارە، سوڵتانە، ئەوی ساتێ لە بەر پێیە سەری تەسلیمی دانابێ ئەبەد مالیک، ڕقابی گەردنی تەسلیمی شاهانە. ئەوەی یەک لەحزە سوزدەی بردبێ و لە کاتی نوێژا سەری خستبێتە سەر ئەرز بۆ خوا، خوای گەورە گەردنی نایەڵێ بەر ئاگر کەوێ. هەموو جارێک کە ئەڵین خوایە گەردنمان لە ئاگر ڕزگار کە، ئەوەی یەک سات سەری لەسەر بەرماڵێ دانابێ و لە پێناوی خوای گەورەیە، ئەم گەردنە تەسلیمی خوا بووە، تەسلیمێکی شاهانە بووە. شاش دواکەوتووە، شوێن کەوتەکانی خۆی ون ناکا. ئەوی ساتێ لەبەر پێیە سەری تەسلیمی دانابێ ئەبەد مالیک، ڕقابی گەردنی تەسلیمی شاهانە. دقت بن، ئەڵێ چی؟ ئەڵێ قولو بەندە و غولام و خادم و دەربانی بەردەرگای نەجاشی و توبع و هێرقل، عەزیزی میسر و خاقانە. کەسێ جێ هەڵتروشکانێکی لەو بەرقاپیە دەستکەو بە عاری دێ بڵێ ئەم جێگە وەک تەختی سولەیمانە. الله، ئەڵێ ئەوانەی لە بەردەمی پێغەمبەری خوایا کەوتون و لەبەر دەرگاکەیان، قولو یعنی قڕەشەکان، بەندە و یعنی عەبد و خادم و خزمەتکار و دەربانی بەردەرگای، ئەوەی کە لە بەدەرگاکەی پێغەمبەری خوایە ئەوەستێ و خزمەتێکا و ئاوەکا بە قاچیا، چێن؟ نەجاشی مەلیکی حەبەشە، توبع مەلیکی یەمەن، هێرقل ڕئیسی ڕۆم، عەزیزی میسر، خاقان گەورەی سین. ئەڵێ ئا ئەمانە سەریان گرتووە خزمەتی پێغەمبەری خوا بکەن صلی الله وسلم، ئیمانی پێهێن و لە بەدەرگاکەیا کەوتون. بە کەمی مەزانن ئەوی جێ هەڵتروشکانێکی لەم بەرقاپیە دەستکەو. ئەڵێ ئەونە ئیزدیحامیان کردووە لە بەردەم دەرگای پێغەمبەری خوایە، ئەوی جێی بۆ ئاوا هەڵتروشکە لە بەردەم ماڵەکەی پێغەمبەری خوایە، بە ئاری دێ بڵێ ئەم جێگە وەک تەختی سولەیمانە. پێی عەیبە بڵێن تۆ لەسەر تەختەکەی سولەیمان دانیشتووی. ئەڵێ شوێنی من خۆشترە لە شوێنەکەی سولەیمان. بە عاری دێ بڵێ ئەم جێیە وەک تەختی سولەیمانە. خودا پێداوەکانی فائضی ئیکسیری سوحبەت بوون، چ من چی تۆ، مەلائیک ئەنبیا خۆزگەی بەخۆیانە. علوی مەرتەبەی گەر شەممەیەکت تێگەیەنم من ئەترسم بەردەبارانم بکەن ئەم تێنەگەیوانە. ئەڵێ ئەگەر یەک شەممە، ئەزانین شەممە یعنی چی؟ ئەگەر یەک شەممەتان بۆ باس کەم لە گەورەی پێغەمبەری خوا صلی، شەممە یعنی چی؟ کە خۆمانی شەممە و یەک شەممە؟ ها؟ نا، ڕۆژ نا، یعنی کەم. بارك الله شێخ عبدالله. یعنی ئێمە کاڵین شەممە یعنی کەم، یعنی دنیا بۆ خۆی بچووکە و شەممەکەش یەک کەمە، یەک شەممە یعنی کەمێکی در ئەویش یعنی ئەو دنیا بۆ بەخوا کورد ناوێکی جوانی لێناوە. ئەڵێ ئەگەر وەصفێکی پێغەمبەری خواتان یەک تۆز بۆ بکەم، یەک تۆز، یەک شەممە، ئەڵێن بابە ئەوە شیرکە، بۆ ئەو نە پێغەمبەری خوا گەوراکەیت و بەرزێکەیتەوە، ئەترسم بەردەبارانم بکەن ئەنتێنەگەی وانە. ترسم بەردبارانم بکەم بڵێم کافر بووە. هەلێ پێغەمبەری خوا ئەونە گەورەیە ناوێرم باسی کەم نەوەک ئەو خەڵکە ناحاڵیە بەردبارانم بکەن. علوی مەرتەبەی گەر شەممەیەکت تێگەیەنم من ئەترسم بەردەبارانم بکەن ئەم تێنەگەیوانە. نەزەر دەرکی علوی هیممەتی ناکا یەقین ئەمما لەگەڵ باقی ڕوسولدا تێبگەی بۆ فەرقی بڕوانە. هەڵێ بەراوردێکی پێغەمبەری خوا و پێغەمبەرانی تر بکە. باوەڕم پێ ناکەن بەراوردی کە. دەی یەڵا با بەراورد کەین. فەرمێ شەفاعەی نوحە بۆ کەنعان و ئیبراهیمە بۆ ئازەر. شەفاعەی نوحە بۆ کەنعان و ئیبراهیمە بۆ ئازەر. رسول اللە شافع بێ چ بۆ خزم و چ بێگانە بە قوربانی ڕەجایەک بم کە ڕاجی بێ محابا بێ ڕەجا قوربانی یەئسە بێتە سەر خۆمانە خۆمانە. ئەفەرمێ پێغەمبەری خوا لەوێ نەی و خزمی خۆم و کەسی خۆم وتی خوایە ئومەتەکەم ئەگەر هاواری خزمەکانی خۆی بکردایە ئیساکەنە من یەئس و بێ ئومێد ئەبووم لە شەفاعەتەکەی ڕەجا قوربانی یەئسە بێتە سەر خۆمانە خۆمانە جا باسی دەسەڵات و دەست ڕۆیشتووی پێغەمبەری خوا کا لە قیامەتا فەرمێ کەلیم کەلیم چێیە؟ کەلیم کەلیم وڵا چێیە؟ مێ کەلیم ئەرینی کە فەرموو تی خوایە خۆتم پێ نیشان بە هەر جوابی لەنتەرانی دی مشەڕەف بوو محەممەد بێ تەڵەب بەم مەرتەبە و شانە عروجی عیسەوی تا ئاسمان و شەمسی عالەم بوو عروجی ئەحمەدی تا لامەکان و شەمسی جانانە لە زەرفی یەک نەفەسدا 100,000 ئەندەر هەزاران ساڵ زیاتر بەڵکو ڕێ تەی کات و رجعەت کا هەر ئەو ئانە لە ئیسرا و میعراجا چ ڕێیەک بەو هەموو شاباڵەوە جبریلی ذی القوە بەجێ مابوو لە ڕێ دەیوت خزم مەیدانی سووتانە. جبریل لە دوا وەستا بوو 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 بە پەڕۆیەک لە ترسی خوا. پێغەمبەری خوا فەرمێ سەیرم کرد ئەو پەڕۆیەکی ڕزیوە کەوتبوو وتی محەممەد ناتوانم لەمە زیاتر بێمە پێشەوە کاتی سووتانە زیاتر بێمە سووتێم. اللە اکبر پێغەمبەری خوا چووە حزور بەبێ ئەوەی داوا بکا ئەستا تێگەیشتن شعرەکەی مامۆستا مەحوی لەم پێش جەژناکەم و بە هەدیە بۆتان وەکو یاقوت و بەردی تر جەنابی ئەحمەدی مرسل کە تێ فکری لە ئینسانا بەڵێ ما نەک وەک ئینسانە وجودی ئەو لەگەڵ باقی وجودان هەر نییە فەرقی، وەکو ڕۆح و جەسەد بێ سێبەری خاریج لە ئیمکانە، مەگەر ئەو سێبەرانەی خەزنەمەن کردووە بۆ حەشر، چ دڵسۆزێکە لەو سەر لەو گەرمایەشا سایەی لەسەرمانە. لەگەڵ بێ سایەیی سایەی خەیاڵی کەوتە سەر هەر کەس، چ کەسدار و چ بێکەس، سەییدە، سەردارە، سوڵتانە. ئەوی ساتێ لەبەر پێیا سەری تەسلیمی دانابێ ئەبەد مالیک ڕقابی گەردنی تەسلیمی شاهانە قول و بەندە و غولام و خادم و دەربانی بەردەرگای نەجاشی و تبع و هێرقل عەزیزی میسر و خاقانە ئەوی جێ هەڵتروشکانێکی لەو بەرقاپیە دەسکەو بە عاری دێ بڵێ ئەم جێ وەک تەختی سولەیمانە. خودا پێداوەکانی کە سەحابەن خودا پێداوەکانی فائیضی ئیکسیری سوحبەت بوون چ من چی تۆ مەلائیک ئەنبیا خۆزگەی بە خۆیانە نەدەر دەرکی علوی هیمەتی ناکان یەقین ئەمما لەگەڵ باقی ڕسولدا تێبگەی بۆ فەرقی بڕوانە شەفاعەی نوحە بۆ کەنعان و ئیبراهیمە بۆ ئازەر رسول اللە شافع بێ چ بۆ خزم و چ بێگانە بە قوربانی ڕەجایەک بم کە ڕاجی بێ محابا بێ ڕەجا قوربانی یەئسە بێتە سەر خۆمانە خۆمانە. کەلیم ئەرینی کە فەرموو هەر جەوابی لەن تەرانی دی. کەلیم ئەرینی کە فەرموو هەر جەوابی لەن تەرانی دی. مشەڕەف بوو محەممەد بێ تەڵەب بەم مەرتەبە و شانە. عروجی عیسەوی تا ئاسمان و شەمسی عالەم بوو، عروجی ئەحمەدی تا لامەکان و شەمسی جانانە. چ ڕێیەک بەو هەموو شاباڵەوە جبریلی ذی القوە بەجێ مابوو لە ڕێ دەیوت خزم مەیدانی سووتانە.